خۆشەویستان تەوەرێکی تری بەرنامەکەمان باس لە بابەتێکەکەین با یەکسەر بەمە دەست پێ بکەم ئەڵێ کچان کە شوو ئەکەن لە چاوی باوکیانەوە یان لە دیمەنی بینینی باڵای باوکیانەوە نەک تەنها باڵا مەبەستم نمونەی جوانی باوکایەتی لەوەوە تەماشای مێردەکانیان ئەکەن ئەیانەوێت مێردەکانیان لە هەڵسوکەوت و پیاوەتی و مەردایەتی و تێڕوانینیان بۆ ژیان لە باوکیان بچێ. پیاوانیش کە ژنێنن ئەیانەوێ ژنەکانیان لە کە دایک نمونەی باڵای با بڵێین کوڕە ژنەکانیان لە هەڵسوکەوت و لە هەموو کار و ژیانێک کە ئەیکات لە دایکیان بچێت ئەمە چۆن ئێمە بتوانین نمونە باڵاکانی ژیانمان دابنین بە تایبەتی بۆ نەوەکانمان لە کوردەواری خۆمان ئەڵێ دایە ببینەوە دوێتە بخوازە بۆ هەمیشە دایک نمونە و سیمبولی جوانی دەستنیشانکردنی ژن بووە ئەگەر لە بوارەکانی ترا حسابی بۆ بکەین لە بواری فەلسەفە لە بواری هونەر لە بواری تەندروستی لە بواری پەروەردەیی لە هەموویان نمونە هەیە بۆ کەسێک کە گوێ لە گۆرانی و ئاواز ئەگرێت هونەرمەندێک بە نمونەی باڵای خۆی ئەبینێ حەزەکا ستایلی قژیشی وەک ئەو لێ بکات جلوبەرگەکەی ئەوە بپۆشێتەوە ئەمانە کۆمەڵێک نمونەن بۆی کە داخڵی تەوەرەکەمان بین کە تێڕوانین بۆ نمونەی باڵای مرۆڤ چۆنە و کاریگەریەکانی ئەزمونی دایک و باوک چۆن وا لێ بکەین بگوازینەوە بۆ ئەو نەوەی ئەو مناڵی کە دێت و دواجار ئەو بتوانێت بێتە نمونەیەکی باڵا بۆ مناڵەکانی داهاتووی کاک گەشتیار محەمەد ڕاهێنەری پەروەردەیی لەلامانە بۆی وەڵامی کۆمەڵێک پرسیارمان لە چوارچێوەی ئەم تەوەرەیا باتەوە. کاک گەشتیار بەخێر بی بەیانیت باش. بەیانیەو باشتر سڵاوتان لێبێ بەیانی بینەر و بیسەرەکانی کەناڵی کوردساتیش باشتر. زۆر زۆر سپاس بۆ جەنابت. بابەتێکی زۆر جوان و گرنگە بە تایبەت لە سەردەمی ئەمڕۆدا کە بابەتی نمونە باڵاکانە کە وەکو بەڕێز ئاماژە پێیە کە کاتێک گەنجێک ئەچێتە داوای کچێکەوە دایکی یەکسە سێی دایکەکە ئەکا بزانێ ئایا دایکەکەی چۆنە بۆی کە بزانێ کچەکە بەڵام لە واقعی ئێستای ئەمڕۆدا ئەم شتانە گۆڕانکاری زۆری بەسەر هاتووە مەبەستەکە لەوە لەوەیە نییە کە بڵێین ئەم پەندە ئەم شتە جوانە غەڵەتە بەڵکو مەبەستەکە لە ڕابردوو لە ئێستادایە ئەوەی لە ڕابردووە بە شێوازێ پەروەدە کراوە بە شێوازێ مامەڵەی کردووە لە سەردەمی ئەمڕۆدا و تەکنۆلۆژیا و کرانەوەی کۆمەڵگا و هەنێ بابەت لەم سەردەمەدا فەرقەکە زۆر ئەگۆڕێت یعنی من زۆر کات تووشی ئەو کەیسانە بینیان و بەرکەوتنانە بین کە گەنجەکە ئەڵێ وڵی مامۆسا دایکی ماشڵا زۆر بە خوڵکە زۆر ینی تایبەتە بەس کچەکە بە پێچوانی دایکێتی زۆر حەزی لە میوانداری نییە من سەرەتاوە مەزانین وەکو دایکی وایە بەڵام هۆکارەکەی ئەگەڕێتە بۆ چەندین تایبەمەندی ئەم تایبەمەندی دایکەکەی تایە بەڵام بە فولی تای نییە تۆ بتەوێ ئەم گەنجە یان ئەم کچە یان ئەم کوڕە وەکو باوکی بێ فول فول تەقی بکاتەوە کەواتە ئەمە copy paste ە کەواتە ئەمە خوای گەورەش مرۆڤەکانی وا دروست نەکردووە هیچ مرۆڤ لە هیچ مرۆڤێ ناچێت تەنانەت منداڵێک کە لە ماڵێکا دایکێک کە سێ مناڵی هەیە دیقەتی هەر سێ مناڵەکە بە ئەمیان تەبیعاتێکە ئەمیان تەبیعاتێک ئەوش تەبیعاتێکە من زۆر کات دایک و باوک دێوە لە ماڵ مامۆستا ئەمەیان زۆر لەسەر خۆیە ئەمەیان زۆر عەسەبیە ڕێک ئەنیە ئەمەیان هادی لەسەرخۆ بەس ئەمەیان لە دنیایەکەوە هاتۆمان لە دنیایەکی ڕێک بەو نەسا جامە بەستەکە لەو نمونە باڵانە بەڵام بتێت و نەتەوێ منداڵ هەر لە بەرنامە و لە پەروەردەکەی دایک و باوکی خۆی ڕوانێتەوە ئێمە زۆرکە حاڵەتمانە بووە لە کچ لە کوڕ یعنی ئەو قانون و ئەو شێوازە جوانی لە ماڵەکە کە پەروەردە بووە لە ماڵە هاوسەرەکەشیا بە هەمان شێوە جێبەجێ کردووە، بەڵام بە مۆدێرنێکی تر، بە شێوازێکی تر، بە ڕێگایەکی تر ئەنجامی داوە. واتە ئێمە کاتێ باسی نموونەی باڵا ئەکەین بۆ گەنجان یان بۆ دایک و باوکان، بەڵێ گرنگە، پێویستە. مامۆستاکانیش دەبنە نموونەی باڵا. لایەنە هونەرییەکان، لایەنە بابەتە وەرزشییەکان. ئێمە زۆر کات گەنجمان هەیە موعجیبی کەسایەتییەکی وەرزشییە. بووەتەوە کارێک ها وەکوو وینێکی لێ هاتووە، یانی پێی موعجیبە، ئێوە حەزەکا وەکوو جێبەجێی کا. بگرە بۆ هەموو سێکتەرەکانی ترەوە. کەواتە نمونەی باڵا لە ژیانی مرۆڤدا زۆر گرنگە و بە تایبەت دایک و باوک کە کە بابەتێکی سەرەکین ئەنجا بگەڕێرەوە بۆ نەوەکانیش. باشە جا مەرجە ئێمە ئەم نمونە باڵایە هەبێت بۆی کە ئەو بکەین بە سیمبولێک ئەو چی کرد ئێمە ئەنجامی بەین ئەو چی نەکرد ئەنجامی نەین؟ نەوەڵا مەرج نییە جا خۆ ئەگەر دایک و باوکەکە بۆ نمونە با بڵێین هەنێ شتی ئەنجام نیامیش بڵێ وەڵا من دایک و باوکم تا ئێستا ئەمی پێ نەوتم وەڵا تا ئێستا من یان نەبینیوە. چون زۆر جارە ها ئێمە لە مناڵیەوە دایک و باوک ئەبینین نمونەن ئەسڵەن ئەوان نەک هەر بۆ هەڵسوکەوت بۆ ڕەفتار لایەنی ڕەوشت و ئەمانە تەنانەت بۆ هەڵسوکەوتی ڕۆژانە بۆ ئیش و کاری ژیانیش هەر ئەبینین ئەوان نمونەن بۆیە هەمیشە پاڵەوانن لەبەر چاوان ئەوان نا بەس بە شێوە گشتیەکەی بۆ نمونە بە قسەکەی بەڕێزت گەنجی وامان هەیە نمونەکەی وەرزشکارێکە. لە هەواڵەکانا دەرەکەوێ ئەم وەرزشکارە بۆ نمونە لەگەڵ هاوسەرەکای جیا بوونەتەوە ژیانی کەسی خۆی یەک دنیا گرفتی هەبووە مەرجە ئێمە وەکو مرۆڤ هەمیشە کەسێک مرۆڤێکی تر لە ژیانمانا هەبێت چاو لەو بکەین ئەو نەخێر بکەین بە سیمبۆل بۆ ژیانی نەخێر خۆمان؟ چونکە ئەگەر هەر کاتێ هەر مرۆڤێک کۆپی پێستی هەر کەسێک بووە کەواتە لە ژیانی خۆیا بێ بە کەسێکی وەکو ڕۆبۆتی لێ کەسێکی لێ نازانێ بەرنامەکانی سبەینێ چۆنە با بڵێین هەر بە کەواتە ئەبێ نمونە هەڵسەنگاندنی هەبێ بۆ بەڵێ ئەبێ کەسەکانی بۆ شیکا ناها بە باڵا دەدی ڕاستە نەکا ئەڵێ ئێمە ئەبێ فلتەرێکمان هەبێ فلتەرێک هەبێ شتە ڕاستە. باشەکانی لە ژیانی خۆما هەنێ شتی باشیش هەیە جایە بە من ناکرێ یانی بۆ نمە لە ژیانمانا گەنجمان هەبووە کە بۆ نەوتێتی من باوکم زۆر حەزی بە لایەنی تێکەڵاوبوونی کۆمەڵایەتی و خزم و کەسانەیە من بەقەرەوەم پێ ناکرێ سەختی لە خۆی کردووە سەیرەکەی لە کۆمەڵشی کورە تاخیر کاک بووە لە گەشتیار کۆمەڵشی بۆ دوا نمونەیە کەوتووە باسەکەی وەرە با نمونەیەکی زۆر زیندووتر باس کەین باشە. چەند گەنجەیە بە هۆی باوکیەوە ژنیان ناوەتێ چەند گەنجەیە بۆی وتویانە مادام کوڕی فڵانە کوڕە بیەرێ ئەو من نەزانم عایلەی ڕاست. چۆنە مادام کوڕێ دوایی سەیرەکەی کوڕەکەی ئەو بانێک تەحلیلە و دوو هەوای تر هەر دەرچووە حەزرەت هەزار ئەمە تێنۆ ئەمە خۆی بە کوڕ نا بە کچیش بەناوبانگە. بە بە هەمان تا شێوە ئەو تەحلیلە ڕاست لە ڕابردووە ئەتوانین بڵێین point ێکی باش بووە تا ڕادەیەک تا ڕادەیەک بووە. بەڵام بۆ ئەم سەردەمە نایخوات لەبەرئەوەی دایک و باوکەکە با بڵێین ئەساسێکی باش و چاکیان هەیە خۆیان من هەر لەم ماوەی ڕابردووە لە مەجلیسێکا بووین ئوستازێ قسەیەکی زۆر جوانی کرد وتی وەڵای من باوکی بناسم شازی پیاو و بەڕاستی من تەکلیفی بۆ کەم بەس من کوڕەکەی نازانم چۆنە من تەکلیفی باوکەکەی ئەەکەم بەس تەکلیفی کوڕەکەی ناکەم چونکە من لەگە کوڕەکەیان ناژیم بەڵام لەگە باوکیان سەردەمێ ژیاوین ئەزانم تەبیعاتی چۆن ئەزانم ئوسلوبی چۆنە ئەگەر کوڕەکە وەک باوکی بێت تەکلیفەکەم کەفیلی یەکەم بەڵام ئەگەر واقعانە بە من بڵێن نەوەڵا من کەفیلی ناکەم یعنی ئەمە شتێکی واقعانەی ئینسانە بێ ها واقعانە لە شتەکان ببینێ بۆیە ئەو قسەیە تەواوە بۆیە خەڵکانێکیش زۆر کەوتنەتە ئەو هەڵەوە کە لە ئێستا ئەم سەردەمی ئەمڕۆدا بەداخەوە ڕێژەی جیابوونەوە زۆر کێشەی تەلاق بوون بابەتی هاوسەران کە لە ناو ئێستای کۆمەڵگایە زۆرن لەسەر شتێکی بەسیتە جای وا ڕوویاوە. باش ئێستا هەر لەسەر ئەو پرسیارەی ئاری تۆزێک لە تەوەرەکەشمان ئەچێت تۆزێکیش لێی دوورەبینەوە هەر بە دیوە پێچەوانەکەیە ئێستا کاک گەشتیار ئایا بۆ نمونە تەنیا کەسەکە خۆی ببینی بڵێی قەینا خۆی گرنگە بۆ من خۆی خۆی دروست کردوە خانەوادەکەی هەرچێکن خۆ پەیوەندی بەمەوە نیە ئەوە چی؟ بابەتی ئەوەی کەوا کاتێک مەبەستت لەوەیە کاتێک گەنجێک ببێتە داوای کچێکەوە تەحلیلکردنەکەی هەرا تەنها بڵێی ئەمە تەواو بەسە مەبەستم ئەوەیە چاو بەس لە خۆی کەی ئیتر ئەها چاو بەس دەوروبەرەکەی. کردنەکە لە خۆی ئێستا ئێمە ڕەبتەکەینەوە بە کۆمەڵە شت یەکێ لەوانە ئێستاکە خودی خۆی و سۆشیال میدیایی کە هەیەتی یەکسەر ئۆتۆماتیکی پێ دەڵێم کەسە چۆنە سۆشیال میدیا ئێستا بۆتە پشتگیریکی تر بۆ ئەو کەسە point ێک دیکە زۆر زۆر ئەو کەسە بە چیەوە مەشغوڵە ئەمەش یەکێکە لەو شتانەی کە ئێمە زۆر سوودمەندین لێی، ئەم گەنجە چی ئەکا، ئەم کچە چی ئەکا، ئەمە point ێکی ترە. point ی سێیەمیان ئەم کەسە لەگەڵ کێیا هەڵ ئەکا. یانی ئێستا وای لێهاتووە جاران تەحلیلی یەکەم ناو ماڵ و عایلەکە بوو. ئێستا جای بێت لە پێچەوانەکەی ئەنجا دیتەوە ناو ماڵەکە. بۆ ئەڵێ جارە بزانین موبایلەکەی عەزە نەبێ بزانە پرۆفایلەکەی. من ئێستا لەم هەر case مان لا بووە کابرا کاتۆتە داوای وتێتی ئەتخوا بڕۆ ناو فەیسبووکەکەی بزانە چی پۆست کردووە، بزانە چی story ئەکا، برادەرەکانی کێیە. وتم بۆ چیتەوە؟ ئەزانم چۆنە کابرا هاتۆ بم بۆ لە ڕوانگەی سۆشیال میدیاوە ئەمڕۆ خوێنێتەوە بەداخەوە password ەکەی لێ وەرگری کاک شتێر چون هەنێک جارە ها سەیری چی کردووە ئەو زیاتر نیشانەیە خۆی ئەم بابەتانە لە سەردەمی ئەمڕۆدا گرنگ و پێویستن چونکە ئێمە ڕفتار هەر گرنگ نییە ئێمە هەر ڕفتارەکان گرنگ نییە بەڵکو هەنێشتە دێ جایوان نهێنیە پارێ با بڵێن شاراوەیە ئەم شاراوانش پێویستن ئێمە گەنجمان هەبووە یانی کچەکە کە هاتۆ بەلام وتێتی مامۆسا لە ماوەی دەستگراناری خۆشترین جۆمانە بوو خۆشترین کاتمانە بوو کاتی گواستنەوە ئەوەی لە دەستگرانی بێ سەوە پلە گۆڕانکاری بەسەراتوو کارە دەستگراناری قابل خۆی بەخراپە دەرناخە لە ما یەک ماڵە لەناو یەک بلۆک و یەک اینا نییە نەخانەکانی جوانی ژەیە کاک گەشتیار بۆ نمونە دایک و باوکی کوڕێک کچێک کە ئەیانەوێ ژن بێنن بۆ کوڕەکەیان یان کچەکەیان بن بە شوو هەندێک دایک و باوک هەیە ئەمەندە پرۆسەی هاوسەرگیریەکەیان سەرکەوتووە ئەوەندە شیرینی گفتوگۆ لە بەینیانا هەیە ئەوەندە پەیوەندیی پتەو هەیە ڕاستەوخۆ ئەمەش بێگومان مناڵ چاوی لێکا ئەیگوازێتەوە بۆ ژیانی خۆی یانی نمونەیەک کە هێنمەوە لەسەر هاوڕێیەکی خۆم یانی ئێستا گەر گوێی لێم بێ ڕەنگە بزانێ مەبەستم لەوە یان نا لە خێزانێک پەروەردە بوو بڕوا ناکەم ڕۆژە لە ڕۆژان جۆت لە دەنگی ها دەنگێکی بەرزیش بێت لە ناو ئەو تۆنەی خێزانەکەیا کە ئێمە پێی ئیزعاج هەر دەبین. تۆن نییە یانی هیچ تۆنێک نەبوو لە حەیاتی ئەوانە تەنها ڕێز و ئەمە هەبوو باشە. باوەڕکە کە کوڕەکەیان ژنی هێنا ئەمە دروست بۆ هەمان ژینگە گوازرایەوە بۆ کوڕەکەیان ماشاءاللە سەرکەوتوون یانی دایەنی وەکو من بەغیلیان ناڵێم پێ بم عەیش. هیوادارم ژیانن ئەوەندە خۆش بێ نەبێت. یاخوا بەختەوەر بن. باشە بەڵام بیرم نایە کێشەیەک هەبێ لە بەینیانا هەر گەر هەشبێ کورە ئەڵێ لێی گەڕێ ژیان بۆ خۆی چارەسەرێکە ئەوەندە قایلە یانی زۆر جار لێ ئەپرسم ئەڵێم ئەمە چیە ئەڵێ من باوکم وا دروست بووە جوانە. ئەها ئەڵێ من باوکم بەم شێوازە منی پەروەردە کردووە ئوستاز ئەمەش تەوەرەکەی ئێمەیە چۆن ئێمە ئەو ئەزموونە جوانانە ئەو بکەین بە بە سەدا نموونەی سەد باڵای ئەو خۆمان. ئەزموونە جوانانەی کە دایک و باوک گرنگە بیگوازنەوە بۆ مناڵەکان ئێمە گەر لە لایەنە کۆمەڵناسی و لایەنە دەروونناسیەکەوە بیخوێنینەوە دایک و باوکان چەنێک گرنگە ڕەفتارەکانیان نیشانی منداڵەکان بەن، ئێمە وازمان لە نەزەرەکەی هێناوە، بەڵێ. گرنگە دایک و باوکان ڕەفتارەکانیان بە کردار کە ئەنجامی ئەدەن منداڵەکان سوون، بەڵام ئەمە هەر بەس نییە بۆیان، ڕاستە. خۆشەویستیەکانیان، ئێمە گەنجمان هەیە ئەڵێ مامۆستا ئێستا من بەشێکی ئەو خۆشەویستی و جوانی مامەڵەکردنە لەگەڵ هاوسەرمایەکەم ئەگێڕمەوە بۆ باوکم، ڕاستە. ئەیگێڕمەوە بۆ دایکم، دایکم ئەونە خەمخۆری باوکمە بوو، بەڕاستی منە خۆشەویست موعجیبیان بووم بۆ دایکم ئەونە یانی باوکم جای وابوو سێی شەو هەڵەسا بۆ نەشتێکی پێویستە بوو یان ناساخە بوو ناخەوتەوە تا بیانی لە کاتێکا زۆرترین لۆدی لەسەر بووە کاتە سێری کە ئەمە لایەنە ڕفتارەکەی بینیوە بەڵام لە لایەنێکی ترۆ کاتە خۆشەویستی ئەم دایک و باوکەی بینیوە کەواتە دایک و باوکان چەندێ ڕفتار گرنگ ئەنجام بن ئەونەش خۆشەویستی مهمە بەڵام ئەم خۆشەویستە بە خۆشەویستی نازە و نا بە خۆشەویستیکی دروستەوە ئێستا ئەمە خۆشەویستەکانیشمان جای وایە تێکەڵ کردووە خۆشەویستەکانمان مۆقەت کردووە ها بە ناوی نازەوە جای وایە دایکەکە ئیدا بە منداڵەکە یان بە پێچەوانەوە بە هەر شێوازیکە واقعانە دایک و باوک گرنگن کە مامەڵەکردنی یەکتر ژن و مێ لەگەڵ یەکترە و لەگەڵ منداڵەکان بەڵێ گوازرێتەوە ئەو دایک و باوکانی کە بە شێوازێکی وەکو بەڕێزەوە نمونەی باسێک کرد بە هێمنی عایلەیەکی هێمنن گفتوگۆیان هەیە کاتێک کێشەیەکیان هەبێ با بڵێین گەورەترین گرفت لەناو عایلەکانە ڕۆیان کۆبوونەوەی خێزانیان هەیە ئێستا من نمونەی خێزانم لایە ئەڵێ مامۆستا هەفتەی جارێ ئێمە کۆبینەوە دانیشن ئادێ وەرن با خەلەلێک دۆزینەوە چی خەلەل لەناو خێزانەکەمان هەیە چ شتێک لاتان لاپەسەندە چ شتێک زیاد بکەین ئەمە ئەگوازرێتەوە بۆ کێ بۆ ئەم کوڕە بۆ ئەم کچە ئێستەش لەسەر بێ کوڕەکەی پابەندە بۆی دایکەوە بۆ ئەڵێ لەبەری چێژمان لێ بینیوە هەر نمونەیەکی بەسیتر هەر لەو عایلەیە ئەڵێ لایەنی مادی دەخیلەیەکمان دانا هەر کەسێکمان دەخیلەیەکمان داناوە بۆ خۆمان ئەو پارانی کە خەرجێکین جای وایە پێویستمان پێی نییە خەرجی بکەین بۆ نمونە ڕۆژانە با بڵێن هەزاری هەیە مناڵە ئەمە زارە دایکی فیک دەڵێ کوڕم هەوڵ بە ئەگەر ڕۆژێ نۆتانی 250 لابی دوو ڕۆژارێ خۆ لای بەرە ئەڵێ مامۆستا باوەڕ و قەناعەت هەبێ ئەمەی ئێستا لە پەروەردەی مناڵیەوە کە وەرم گرتووە ئێستاش لەسەر دەخیلەم هەیە لە ماڵەوە خێزانم نەخۆش کەوتووە ئەو دەخیلە فریای کەوتین کەوتم ئەو دەخیلە سەر دوو ساڵە بێمە دەخیلەمان داناوە قەدەرن حاڵەتێکی کتوپڕی تەندروستی هاتۆتە پێش دەخیلەکە ئێستا فێربووم کە دایکم چەند شتی جوانە ئەمە نمونەیەکی بەسیتە کە ئەم گەنجە وەری گرتووە ئەنجا وەرە تۆ نمونەیەک لە عایلەکەتا سەرکەوتبی ئیتر هەر نمونەکانی تریش یەنتە ناو ماڵەکەوە دەزان هەر ئەوە ئەوە گەورەی ئەو ماڵە وتوویەتی با هەمیشە ئەو کاسەیەمان پڕ بێ وانیە ئەو ئەو کورد دەڵێ کاسەی پڕ ئاشتی ئاشتی ماڵە ماڵە ئەوجا ئەو ئەوە پێشنیارێکە جۆرێکە لە ڕاگرتنی هاوسەنگی ماڵ ڕەحمەت دەدێ ئەو وایە؟ پێشنیارێکە بۆ دایک و باوکانی گرنگە بەردەوام شتێک هەبێ لە ماڵە پێیان ئەوتێ ئەو شتانەی پێویستن پێی بەخوا نییە جا پێشینان بە جوانیان وتووە ڕەحمەتیان لێ بێ وایان هەر نووساندووە قسەکان بە زایە نەوترا ئارە وەڵا. جا ئەمە نموونەیەکی بەسیت بوو کە من باسم کرد بابەتێک تر کە زۆر زۆر مهمە کاتی خەوە یعنی ئێستا ئەمە ڕەنگە ئەم هەنێ شتە دێ باسێکی نەوەتە سەیر بێ ئێمە ئێستاکە ئەگە گەنجێ بڵێ سەعات دەی شەوە خەوم ئەڵێ بە قورئان یان لەوە چێ بەیانی زوو زوو هەڵسێ بۆ ئیش یان چی چی زەڵتێک هەیە یعنی ئێستا وامان لێ هاتووە کاتی دەی شەو ئەمانە تۆزە لامان هینە عەجیبە دێم عایلە ئەڵێ ئێمە لە دەی شەو ئەڵێ دایکمە هاو فیکەیەکی هێنا فیکەی لێ جەماعەت ئەو فیکەکە کە لێ دای کاتی چییە کاتی خەو کاتی ئێ خەو بە باوکشم ڕێک وەخۆ ئەی دەست خۆش. نەک باوکەکە دانیشە جارێ دەی بخۆم بە قوربانتان من جارێ هەنێ ئیشم ماوە شتی وانی ئەڵێ ئێستەش لەسەر بێ ئەو دەقەمان وەرگرتووە بەڵام مامۆستا قەناعەت هەبێت چێژمان لێ بینیوە بەیانی هەڵەسم فول نەشاتم ئێ لە عایلەیەکە یەکێ یەک ئەخەوێ یەکێ دوو ئەخەوێ یەکێ سەعات سێ ئەخەوێ گەورە ئاوە ڕێژە بچوو پێی تێخشێنێ خۆ ئەمە ڕێک ئەو پەندی نەسە پێشینە جێبەجێ کرا ئێت ئەم مناڵەش دایکەکەی گوازێتەوە بۆ مناڵەکەی مناڵەکەشی گوازێتەوە بۆ نەوەکەی ڕاست. من هەر بەسیترین شت هەر لە مناڵی خۆمەوە بۆت ئەیەنمەوە یاسایەکی بچکۆلەم داناوە لە ماڵەوە ئەم بچکۆلەم لەبەروی تەمەنیە من ئامادەم لەبەر خاتیەوە بخەوم ئەگەر سەعاتێکیش خەوتبم بەس بۆ ئێوە بخەوێ بۆی فێر بێ سەعا هەشت و نۆ کاتی خەوی ئەمە کە فێر بوو بەیانی زوو هەڵەسێ بەس تۆ سەعات دە بخەوی ئەویش ناخەوێت مۆبایل لەبەرچاوی مناڵەکە بەکاری ناهێنم کە بەکارم نەهێناوە ئەویش فێر بوو چیەکە ئێ من نابینێ کە باوک و دایک بوو بە قودوەی منداڵ بەکاری نێنا هەزا پورزاکانی ببینێ ناڵێین پۆینتەکە کاریگەری لەسەر ناکا بەڵام کە باوکی نابینێ ئەڵێ باوک و دایکی من پێشەنگی منن بەکاری نایەنن من زۆر کاکە بۆ نەوە دایک واگەڵم کاکە کە خۆ شتێک ئەڵێی ئەبێ جێبەجێ بکەیت چونکە ئەم منداڵە سێری خۆت ئەکات بۆ نە دایکەکە ئەڵێ کچە جوانەکەم درۆ مەکە سێرەکە خۆی ڕۆژە تەلەفۆنێک هاتووە باوکی وتێتی بڵێ لە ماڵ نییە. ئێ ئەمیش وتێتی ئۆ لە ماڵ نییە لە ئیشە ئێ مناڵە هەر ئەم point ە وەرەگرێ لە تێ قەیچێکە وەکو مەساحات ئەمیش دایکی بەکارێ کە گەورە بێ ئەم ئایدیا لە مێشکە ئەمێنێتەوە ئەنجامی ئەدا بۆیە بەڵێ بە تاکید دایک و باوکان گرنگن مامەڵەکردنەکانیان کە لەگەڵ مناڵەکەی خۆیان بەڵێ ئەگوازێتەوە بۆ نەوەکانیان گەرچی سەردەمەکانیش گۆڕانکاریان بەسەردا دەبێ بەڵام ئەو point ە باشانەی کە لەناو عایلەکەیا سەرکەوتوو بووە بە دڵنیایەوە لە نەوەکانیشا بەرجەستە باش ئەبێتەوە. جا ئەمە دیوە باشەکەیەتی باشە. یاڕەبی هەموو خێزانێک پڕی بێت لەم هەموو نموونە باشە سەرکەوتووە بەڵام هەندێک جار بەداخەوە دیوە پێچەوانەکەیمان هەیە خانەوادەی وامان هەیە بەداخەوە باوکەکە لەوانەیە پەیوەندی لەگەڵ دایکەکە باش نەبێ بەڵێ بەڵێ. شەڕ لە ماڵەکەیا هەیە ڕێز لە پێگەی بۆ نموونە دایکەکە ناگیرێت بەداخەوە ئەبینین ئەو کوڕە کاتێک ئەچێتە ژیانی هاوسەرگیری خۆیەوە نمونەی سەرکەوتوو و نمونەی باشی نەبینیوە زۆرجار هەر بۆیە ئەوەی کە دایکی لەگەڵ باوکیا لە نێوانیان گوزەراوە ئەبینی بەداخەوە ئەویش ئەیکاتەوە. ئەویش ئەیکاتەوە. یەک. ئا ئەمانە چۆن وابکەین کە ئەگەر خوا نەخواسە هەبوو شتێک کە لە ماڵەکەیا جوان نەبوو ئێمە لە ماڵی خۆمانا دووبارەی نەکەینەوە. ڕاستە من ئەمە ئیزافەیەکەم بۆ قسەکەت یانی ئێستا ئێمە کچمان هەیە زۆر کات زەواج ناکا لەبەر چی زەواج ناکا ئەڵێ من باوکم بینی زۆر توندتیژ بووە لەگەڵ دایکما لە پیاوان پیاوان وا ئەبینێ وێنەیەکی وای دروست کردووە پیاوان وا ئەبینێ بە هەمان شێوە کوڕ هەیە ئەڵێ وەڵا من زەواج ناکەم بۆ وەڵای من ها نمونەی دایکی وەرگرتووە کە بەرامبەر باوکی هەڵشاوەتەوە بەردەوام مەستەفی زۆی پێ ها بەو شتە ئەزانی کە ئیتر وەری ئەگرێ ئەو ئەو نمونە وەرەگرێ و ناچێ شتە باشەکە وەرگرێ ئەو شتە وەرەگرێ کە بۆتە point ێکی بە قوت بەسەر ماڵەکەیا زاڵ بووە ئێمە لامانە case مان لە حاڵەتمان لە کچەکە ئەڵێ ئەترسم وەکو باوکم بێ ئەترسم ئەمیش ئاوا تونوتیش بێ ئەڵێ هەر لەگەڵ مەسەلەیەکی زەواجەوە هەر بە کورتی لەگەڵ کوڕێکا دانیشت بووم ئەم خاتونە بابەتی ها تەعارفانەیە کوڕەکە وتی من زۆر حەزم لە هین نییە زۆر تێکەڵای خزمووی نییە ڕێک ئەم point ەی لە باوکشیا هەبووە شایکی هاتبووی لە هەموو شتەکانە خەریک بوو ڕێ بکەوین بەس یەک point ی ئەم کوڕە لە باوکیان هەبوو باوکی خۆیە ها بینێتی بەرامبەر دایکی ئەم point ێک ئەم کوڕە دەمی دەرچوو وتیتی من ئەمە زۆر حەزم پێ نیە ئابم شازە هاتوو دیدای من زواج ناکەم کچم بۆ خۆم عایلێ چاوتیتی من زواج ناکەم دوای چەندێک سێ چوار مانگ تێپەڕن جاوتێتی دایە هەمان و خاڵی باوکمی تیا بوو بۆیە فەشەلم پێ نازانێ کورە ئاخر کچم خۆ مەرج نیە وەکو باوکم. ئەزموونی دایک و باوک لایەنە نەرێنیەکەی زیاترە بۆ نەوەکان یان ئەرێنیەکەی؟ من بۆیە ئەم تەوەرە لەگەڵ کاک ڕزگارا پێرە توێژینەوەیەکم خوێندەوە وتم با تەوەرێک دانێین لەسەر ئەمە باسی ئەزموونی دایک و باوک و نمونەی باڵا بکەین لە یەکێک لە زانکۆکانی ئەمریکا باوەڕکە ناوی زانکۆکەم بیر نەماوە توێژینەوەیەک کرابوو باشە. ئەیوت قەڵەوی باوک تەنها مەترسی تەندروستی بۆ سەر خۆی نییە بۆ بەڵکو بۆ سەر نەوەکەشیەتی نەوەکەشی هەیە بەڵێ بەڵێ وایە. ئەی ئەم مناڵە سەیری باوکی ئەکا لەش و لاری قەڵەوە ئەڵێ تەواو کێشە ڕەنگە ئەمە تەواو بێ من نەیزانم چونکە ئەوە نمونەی باڵای منە و قەڵەوە نەخۆشی لای ئاسایی ئەبێتەوە قەڵەوی لای ئاسایی ئەبێتەوە هەموو بابەتەکان یانی چاوی لێکا بۆیە ئەمریکا ئەڵێ ئەبێ پلانێک دانێین ڕەوتی بیرکردنەوەی دایک و باوک بەرامبەر مناڵ بگۆڕین. 100%. ئێ تۆ گەر six pack ە هەبێ و وەرزشکار بی مناڵەکەشت چاوت لێ ئەکا وا نییە؟ دەوری زۆرە دەوری زۆر زۆرە ئەو ئێستا باوکە. لایەنە نەرێنیەکەی زۆرترە یان ئەرێنیەکەی بۆ کۆمەڵگای ئێمە؟ بۆ کۆمەڵگای ئێمە بەداخەوە من حەزەکەم بڵێم ئەرێنیەکەی باش و چاکە بەڵام کۆمەڵگا هەر بە عام هەمی ئەونی ئەرێنی وەرگێ ئێستا تۆ منداڵێک وەرە شیرینیەکی بۆ بێنە لەگەڵ بابەتی خواردنێکی بەس کامیان ئەخوا؟ پرسەکە بەلای شیرینەکەیە هەر تەبیعەتی مرۆڤ وایە دایمە حەزی بەو شتانەیە کە نەرێنیە لە کۆی ئەو دایک و باوکە ئەو هەموو قسە جوانی کردو یەک وشەی غەڵەت لە دەمی دەرئەچێ یەک وشەی غەڵەت سێکە مناڵ ئەو وشە غەڵەتی لە مێشکا چۆمڵی هێشتۆتەوە کەواتە ئێمە بێ وریا بین لایەن نەرێنەکان زاڵ ئەبن بەسەر ئەرێنەکان ئەگەر وریایان نەبین بۆ چونکە کۆمەڵگا و ژیانی ئێمە وا کەوتووە ئەرێنەکان تۆزە قورس زاڵ ئەبن ڕوونە پەیامەکەم بۆی دایک باوکان لێرە غەڵەت تێنەگەم بڵێم مادەم واتە ئێمە ڕەشبینین نا مادەم وێ بێ ئایلەکان خێزانەکان وریابن شتە نەرێنەکان زۆر خێراتر ئەگوازرێنە وەک لە ئەرێنەکان نەرێنەکان زیاتریش ئەمێنە وەک لە ئەرێنەکان چە کۆمەڵگا وایە کاتێک کە تۆ نمونەیەکی نمونەیەکە بینی نەرێنیەتم لە نەرێن ودۆدۆ ئۆتۆماتیکی کاریگەکە سەر تۆ هەر بۆ نمونە تووڕەیی بۆ نەدایک تووڕەیی باوک ئێم توڕە جای وایە ئیتر کابرا بەدەست خۆی نییە ینی ینی لە پڕایت ئەمینە حاڵەتە دروستە بێ لە شتێ تەحاملی نامێنێ سێرێکی توڕەیەکە ئەم بەلای میمە کەسەکە لەبەروی دەستەمۆی ئەمە بێ ئەمیش بەلای میم ئەڵێ ئەگەر تۆڕە نەبی شت بەدەست ناهێنیت هەر تۆ دیقەتی منداڵە بێ کاتێ مۆبایلەکەی لە دەست ئەسەنی ئەم مۆبایلە بەچی لێ دوەرەگرێتەوە خۆ بە قسەی خۆش نایە تخوا بمەرێ دەحەزەکەم ئەوەکەم ئەڵێ چی نم دەیتێ وا ئەشکێنم سەرمەکێشم بە دیوارەکە ئەیکێشێ بە خۆی ها تۆش ئەڵێی با بە عەزێتی خۆی نییە یان ئەڵێ نان ناخۆم مەسەلەن من دایک هاتووە ئەڵێ چی مامۆستا مناڵەکەم 24 کاتژمێر نانی تێ نان ناخوا تا ئایپادی نیت سێکە ها لایەنە نەرێنیەکە چۆن خۆی زاڵ کردووە و ئێمە تەسلیمی ئەوە بووین بەڵام بۆی بمانەوێ ئەرێنیەکە بەرز کەینەوە. ئەبێ زۆر هێواش و بە سەبر بین لەگەڵیا. تۆ بتەوێ خۆشەویستی بڵاو کەیتەوە پێویستەکە بەردەوام خۆشەویستیت هەبێ. تۆ بتەوێ بەردەوام هێمنی و لەسەر خۆی بەسەر منداڵەکەدا تەتبیق کەی بە ڕۆژ و دوان نابێ. تۆ بتوێ ئەمڕۆ هێمن بی بەیانی دەست کەیتەوە بە توڕە بم بڵێ تەواو کاکە ئیتر خۆ من تەحامل نا ئەبێ time ێک وەربگری و بەڕاستی ئینسانیش ئەبێ مەجبوور بێ بە ژیانی جوان. تۆ ئەگەر بتەوێ ژیانێکی جوانت دەبێت و ئاوات بە ژیانی جوانی خەڵکی بخوازی ئەبێ تۆ ئەو ژیانە جوانە تەتبیق کەی. بۆ نمونە ئەگەر یاریزانێک بیەوێ لەشێکی جوانی هەبێ چی بکا؟ ئەبێ ڕاهێنانی باش کە، ئەبێ کاتی باتێ، ئەبێ خواردنی باش خوا، ئەبێ پابەند بێ بە قاعەکەیەوە. ئەی دایک و باوکێکیش ئەگەر بیانێ نەوەیەکی تەندروستیان هەبێ، منداڵێکی تەندروستی ئەبێ چی بکا؟ ئەبێ وشەی جوانی لە دەم بێتە دەرەوە، ئەبێ توڕەبوونەکانی لەبەر خاتری نەوەکانیشی بێ لابەرێ. حەزەکا بڕاتە ژوورێکەوە بە تاک تەنیا توڕەبوونەکەی یان بڕاتە دەرەوە بە هەر شتێک کە خۆی ناوێنێ خاڵی بوونەوە خاڵی کات و بەڵام کاریگەری لەسەر مناڵ دروست نەکا. ئەگەر بیەوێ ڕاستگۆیی و خۆشەویستی و پێکەوەیی لەناو عایلەکەیا بڵاو کاتەوە، ئەبێ مانە بە ڕەفتاری خۆشەویست بیکا. من یەک شتی بەسیت هەر بە نمونەیەکی جوان هێنمە بۆ خۆم، یعنی کە زۆر کات دایک و باوک دایک و باوکە بۆ ئەو نی وشەی جوان بەکاری بەکاری ناوە بە خێزانەکەی مناڵەکەشی وا بەکارێن لەگەڵ کچەکانە باوکێک وتی مامۆستا ئەم کوڕە زۆر وشەی عەنتیکە بەکارێنێ بەرامبەر بەو کچانی هاوڕێ وتم چی وتووە هەر بە گیان و بە قوربان و بە ساقەوانە دوای تەحلیلکردن سێکین تومەز دایک و باوکی وا قسە ئەکەن وتم بابە خۆ بەس نیە وشەی خراپی بەکار لێناوە قەچێکە دایکی بە بە هاوسەری ئەڵێ بە قوربانە و بە ساقەوە بە من تۆم خۆشەوێ ها ئەم وشە خۆشەویستان لە ناویانە ئاگۆڕێ ئێ مناڵەش ڕێک ئۆتۆماتیکی من ئەمە ڕێک لامانە ئۆتۆماتیکی ئەم ناڵە وەری گرتووە ڕێک پەم لە جێی دایک و باوکی قسە ئەکا باوکە کاتوی مامۆستا ئەمە ئاگاتان لێ من چیە مشانەوە گەوت کاکەوە عایلێکی ئەونە جوانە وشەی جوانی تیا بەکاردێ بە کچەکەی تۆ ناڵێ بۆ نمونە خونچە ئەڵێ دادە خونچە گیان ئەو وشەی گیانە لە دوایە بەکارهێناوە چونکە لە عایلەکەی وشەی گیان و بە قوربان و بە ساقە و من لە خزمەتام زۆر سپاس دەکەم ئەو وشەی جوان بەکارهێنا لە خۆی حراجە بێ مناڵێکی بچکۆلە جا وشەی بەکاربێنێ لە خۆ تۆ نیاڵی ماشەڵا کە شیک و تایبەتە کەواتە دایک و باوک بیوی بە خۆی بزانێ هەر کاتێ شتی جوان ئەبەخشێ دڵنیا بە کاریگەری دروست ئەبێ. خۆ بەڕاستی ئەمانەش خۆ بەخوا نە پارەی تێ ئەچێ نە هیچی تێ ئەچێ. تاکە نمونەی باڵا لە ژیاندا بۆی کە هیچ بەرژەوەندیەکی لەگەڵ تۆیا نەبێ دایک و باوک سەداست. وایە چونکە ئەو ئەڵێ هەموو کلیلی ڕەنجەش هەیە ئەو کلیلی ماندووبوونەش ئەو هەیە هەموو بێ ماندووبوونە لە بەرژەوەندیە. پێناو ئەوەیە ئەڵێ کلیلی باش لەژێر پێی دایکایە وانیە ڕاست ڕاست. ئەگەر دایک و باوک لە مناڵ ڕازی نەبن بەخوا خواش لێت ڕازی نابێ سەدا سەد وایە. لەبەرئەوەی هیچ بەرژەوەندیەکی بەرامبەر بە تۆ نیە بەڵام ئەیەوێ هەمیشە باشتر بیت. هێشتا ئامادەیە ژیانی خۆی کاتە قوربانی بۆ تۆ بەس یانی سامە دایکمان هەیە من حەزەکەم ئەمەش هەر وەکو نمونەیەک ناوەکەی نایەنم چونکە حەز ناکەن ناوی مناڵەکە بەس دایکێکی بەڕێزمان هەیە عایلەیەکی زۆر زۆر بەڕێزن باوەڕکی ڕۆژی چوار سەعاتی تایبەتی داوە بە منداڵەکە بەدەر لە کاتەکەی داوێتی ماشەڵای لەبێ ئەم مناڵە تەمەنی بچووکە دە ساڵە باشە من سێ ساڵەیان ناسم بەڵام ئەم منداڵە لە هەموو پرۆسەکانی ژیان یەکەمە ئەوەی تۆ ناوێنی بۆ نە لە مەلوانی یەکەمە مەلێز مەلەوانێکی باشە لە ڕاکردنا یەکەمە لە تۆپتۆپێنا یەکەمە لە لە خوێندنا یەکەمە لە زمانە نەک زمانێ دوو سێ زمان ئەزانێ قەناعەت بێ من یەک feedback م لێ وەرگوتم ئایا مناڵەکە خۆی زیرەکە بزانم وتی مامۆستا باوەڕ هەبێ ئەمە بەیانی بۆی کەس نازانێ چییە بەس وەکو ئینەکە حەزی بێ نییە بەڵام وتی مامۆستا قەناعەت بێ ئەونە کاتم پێداوە باوکی ئەڵێ قەینە مادەم بەرهەمەکەی بینم وەکو وایە بە منێ داوە کاتە باوکەکە پشگیری دایکێکی کردووە لێرەیە بەڵام مناڵەکە ئەونە بەرهەمەکەی زۆرە یانی داهاتوێکی زۆر جیاوازی ئەو مناڵی شاڵە بۆ لەبەرەوەی هەر دایکەکە بە چای خۆی بینێ بەرهەمیە لە قوتابخانە یەکەمە لەمە یەکەمە لەو یەکەمە خۆی یەکەمی لە ئێمە گرنگ نییە بەڵام بەرهەمی باش لە ئێمە گرنگە دڵخۆشی ئەو مناڵە کە تۆ بینی دایک باوکان بۆچی ڕەنجەیەن دڵخۆشی مناڵەکانیان بینی هەر کە مناڵەکە لە مەکتەبەکە دێتەوە بە دڵخۆشی هەر لە خۆت و ئەو ڕۆژە جەویشی نەبێ بە دڵخۆشی مناڵەکە و دڵخۆشە بیت کاتە سێم point انە چێمێ کەواتە گرنگە ئێمە point ە بەسیتەکانیش بە گرنگ ببینین چونکە ئەمانە بۆ خۆیان ئەگوازرێنەوە بۆ ئەو نەوانی کە ڕەنگە ئێمەش نەیان بینین ڕەنگە ئێمە ئێستا شایەتی بین بۆ باو باپیران ئەڵێ باو باپیرمە بۆ کاتی خۆی باوکمان باسی کردو تێدی کە لە مەجلسەکە دانیشتین هەتا گەورەکان وەستانایە بچووکەکان قسەیان ناکرد هەرم قسەی بیستوتە بیستوت کاسی لە مەجلسێک ئەڵێ جوان نییە مە قسەیە بکەن جای وا ئیزنێک وەرگرە قاچ ئاسێ درێژ ناکەین ئێستا باشە ئێستا لەم جیلەی ئێمەش هەر ماوە تەقریبی باشە تا ڕادەیەک تا هەر ماوە ڕادەیەک ماوە ڕاست زۆر زۆر سپاسی بەڕێزت دەکەین سپاس بۆ کاک زانیاریەکانت. گەشتیار زۆر زۆر سپاس بۆ ئامادە بوون سەرکەوتوو بن دەستت خۆش بێت. تەوەرەیەکی زۆر جوانە هیوادارین مەرسا. دایک و باوکان ئیسفادەی لێکەن حەتمەن. ئێمە ئامانجمان تەنها ئەوەیە خزمەت کەین و وە بەڕاستی دایک و باوکانیش پایەی سەرەکی کۆمەڵگان ئەگەر دایک و باوکان بە جوانی بێن دڵنیابن پەروەردەکردنی منداڵەکان و نەوەکان ئیشاڵا کۆمەڵگایەکی جوان دروست ئەبێت. ئیشەڵا دەستەکانت وابێت خۆش بێت کاک سپاست گەشتیار. دەکەین. سپاستان ئەکەم بەڕێزم. ڕاهێنەری پەروەردەیی سپاس بۆ ئامادەبوون زۆر دەستت سپاستان خۆش. بەڕێزم بژیت.